الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لە خزمەت ئاەتە پیرۆزەکانی سوورەتی تەوبە ژیان بەسەر ئەبین. سوورەتی تەوبە یەکێکە لە سوورەتە مەدەنیەکان، ئەواخیری ئەو سوورەتانەیە کە لە قورئانی پیرۆزە هاتۆتە خوارەوە. رب العالمین لەم سوورەتە پیرۆزە کە پێوترێ فاضحە، واتە فەضحی منافقان و کافران ئەکات و صفاتەکانیان باسەکە. هەندێک لە صفاتی کافران و منافقانمان باس کردووە، ئەمڕۆ هەندێکی تر لە صفاتەکانیان باسەکە. ئەفەرمێ لە ئاەتی 64: يحذر المنافقون أن تنزل عليهم سورة تنبئهم بما في قلوبهم قل استهزئوا إن الله مخرج ما تحذرون. ئەفەرمێ منافقین زۆر بە حەذرن. زۆر ئینسان ئەگەر بە ڕێگایەکە بڕوا، پێشتر پێی بڵێن ئەم ڕێگایە کە تۆ پیای ئەڕۆی زەحمەتی زۆری تایە و شێری تایە و پڵنگی تایە و هەتا دوایی، کە ئەڕوا بۆ ڕێگایە بە حەذەرەوە ئەڕوا. یان نەفرێ دوو نەفر لەگەڵ خۆیان ئەبا یا چەکێ سیلاحی هەڵەگرێ، بە حەذەرەوە چاوە چاویەتی. بالضبط منافقین سبحان الله ئەم چاوە چاوەیان هەیە، زۆر ئەترسن لەوەی سوورەتێ بێتە خوارەوە بەسەریانە. ئەمەی کە لە ناخیان شاردویانەتەوە، بەتنیان پڕیتێ لە کوفر و ئەو فێڵ و تەڵەکە و خیانەتکاری کە ئەیکەن، ئەترسن لەوەی کە دەرئەکەوێت، زۆر لەمە ئەترسن. بۆیە منافق ئەڵێن چۆن لە ئاخیرەتە لەناو جەهەنەمە لە دەرکی ئەسفەلایە، لێرەش هەر لە دەرکی ئەسفەلایە، چونکە دائیمە بە حەذەرەوە، بە زەحمەتەوە، بە ترسەوە ئەژی. ئەترسێ لەوەی فەضح بێ، ئاشکرا بێ، حەیای بچێ، یان ئیمانداران ئەگەر خاوەنی سوڵتە و دەسەڵات بن عقوبەی بدەن، لەمانە زۆر سڵ ئەکاتەوە، ئەترسێ. لێرە لەم ئاەتە پیرۆزە حەزەکەم لە خزمەتتانە لەسەر وشەی منافق کەمێک بوەستم. لە ڕووی لغەتەوە منافق لە نافقاءەوە هاتووە. نافقا، نافقا پێشی ئەوترێ لە عەرەبیە یەربوع، لە کوردیە پێی ئەڵێن گۆڕهەڵکەنە. تقریبا هەیئەتی وەکو هەیئەتی کەرکە، با بڵێن وەکو هەیئەتی سمۆرەیەک ئاوایە، بەڵام تۆزە حەجمی لە سمۆرە با بڵێن گەورەتر یا بچووکتر، چونکە ئەنواعی زۆرە. قاچەکانی خوارەوەی زۆر درێژ و قاچی سەرەوەی کورد. ئەتوان لە ئەو با بڵێن گۆگڵ و ئەوانە وشەی یەڕبوع لێ بدەن، ئەیهێنێ. تەمەن لە شەریعەتە ئیختلافی لەسەر ئایا گۆڕ هەڵکەنە ئەخورێ ناخورێ. لە مەزهەبی ئیمامی شافعی و جمهوری عولەما پێیان وایە ئەخورێ حەتا گۆشتەکەی. هەندێک لەوانەی کە ئیختلافی تایە لەسەری، مەسەلەن چالەکە، یەڕبوع، ئەم با بڵێن گۆڕهەڵکەنە، و هەروەها بزن مژە، نازام هەندێک لەمانە هەمویان ئیختلافیان تایە. یەڕبوع یەکێکە لەوانەی کە لە مەزهەبی ئیمام ئەبوو حەنیفە ناخورێ. لە مەزهەبی ئیمامی ئەحمەد دوو قەولی لەسەرە، قەولێک ئەڵێ ئەخورێ، قەولێک ئەڵێ ناخورێ. لە مەزهەبی خۆمانە ئەخورێ، لە مەزهەبی ئیمامی مالیکیشە ئەخورێ. منافق طبعا بۆ ئەمە پێ ئەوترێ یەڕبوع؟ هەر چۆن مشکی ناو با بڵێن زەرعاتی خۆمان پێنج شەش کون بۆ خۆیەکە، لەم کونەوە ئەگەر ئەم کونە بگری وابزانی ئەمەت گرتووە، کونێکی تری هەیە ئەو لێوەی دەرچێ. هەر چۆن نەفەق پێ ئەڵێن نەفەق دەرەچێ، بالضبط ئاوایە. بۆیە پێوتێ نافقا، یعنی کونی زۆری کردووە، هەرچ کامێکیان لە دانێک ترەوە دەرەچێ. منافق لەم کەلیمەیەوە هاتووە، یعنی بالضبط بە بینی موسڵمانانە یە خۆی ئەکا بەم دیوە بەو دیوە، ئەم کونەی لێ ئەگری، ئەم دەرگا لە دەرگای ترەوە سەر دەرێنێ، چونکە دڵی پڕە لە خەبیثی و پیسی و زۆریش ئەترسێ لەوەی کە يحذر المنافق. یەکێک لە صفاتەکانەوە دائما لە قەلەقیە ئەژی، ئەترسێ لەوەی سوورەتێک لە قورئان بێتە خوارەوە باسی بکە، ئاەتێ بێتە خوارەوە باسی کە، ئەم پیسیەی دڵیان دەربخا. اینجا ئەفەرمێ قل استهزئوا. ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم پێیان بڵێ دەی هەرچی گاڵتە ئەکەن بیکەن، ان اللە مخرج ما تحذرون، ئەوەی لە ناختانایە و ئەیشارنەوە خوا هەمووی دەرەهێ هەمووی دەرەهێنێ و هەمووی ئاوا ئەخاتە بەردەستان. طبعا منافقون لە زمانی پێغەمبەرا صلی الله علیه وسلم زۆر زۆر ئەترسان لە مەسەلەی ئەوەی کە دەرکەون فەضح بن ئاشکرا بن. چونکە هەر شتێکیان ئەکرد بە دزیەوە و فسکە فسک لە بەینی خۆیانە خوای گەورە فەسحی ئەکردن و ئاشکرای ئەکردن و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم محاولەی کە ستریان کا بەشکم تەوبە کەن بگەڕێنەوە. ئینجا ئەفەرمێ ئەگەر پرسیاریان لێ بکەی بڵێ ئەم شتە پیسانە چییە بە دڵتانایەت؟ دەسەکەن عەینەن کاکە بە سوێن خواردن ئەڵێن وەڵا ئێمە یاریمان ئەکرد ولئن سألتهم پرسیاریان لێ بکە ليقولن إنما كنا نخوض ونلعب قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون. جارێکیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە غەزوەی تەبوک ئەم ئایەتە پیرۆزە ئەم سوڕەتە پیرۆزە لە غەزوەی تەبوک هاتۆتە خوارەوە. تەشریفی موبارەکی ئەڕۆشت کۆمەڵێ لە مونافقەکان سەریان کردبوو بە یەکا وتیان دە وەرە دەی ئە ئەم کابرا پێپەتیە بە سەر زەویە ئەڕوا ئەیەوێ ڕۆم ڕزگا ڕۆم ئازاد کە فەتحی ڕۆم کە ئاخر فەتحی ڕۆم لە کوێ بە تۆ ئەکرێ یەکسەر ئایەت هاتە خوارەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بانگی کردن دەستیان کرد بە سوێن خواردن وتیان وەڵڵا ئێمە لە بەینی خۆمانا نەخوض و نەلعب یاریمان ئەکرد قسەی خۆشمان ئەکرد رب العالمین ئەم عوزرەیان لێ قبوڵ ناکا ئەڵێ ئایا ئێوە گاڵتە ئەکەن بە خوا بە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم بە ئایاتی خوا کەوابوو ئەم جۆرە گاڵتە و گەپە لە بەینی خۆیانە بەوە حسابەکرا وشەی نەخوضو لە زمانی عەرەبیە ئەسڵی وشەی نەخوضو لە خوض الماء یەت، کەسێک ئەگە خۆی هەڵباتە ناو ئاوەوە خۆی نوقم کا ئەوە پێ ئەوترێ نەخوضو. باشە لێرە بۆچی بەکاری هێناوە؟ تەمان ئەو کەسانەی کە سەفەری دوور ئەکەن پێویستیان بەوەیە کە هەندێ جار سوعبەت و قسەی خۆش و ئەمانە بکەن هەتاوەکو ڕێگا دوورەکە ببڕن. هەتا ئیمامی ئەحمەد ئەفەرموێ ئەفەرموێ ئەگەر کەسێک لە سەفەرا سوعبەتی لەگەڵ هاوەڵەکانی نەکرد ئەوە لە مڕوئەتی کەمە بێتەوە لە کەسایەتی کەمە بێتەوە تەبەن ئێمە لە لای خۆمان ئەو هەیە گەر کەسە سوعبەت کاڵێن لە کەسایەتی کەمە بێتەوە فەرمێ نە لە سەفەرا بۆیە ڕێگەکەیان بۆ کورت بێتەوە براکانی بتوان لەگەڵێ هەڵکەن پێویست ئەکا کە هەندێ جار سوعبەت و قسەی خۆش و ئەوانەیان لەگەڵا بکا هەتا فەرمێ ئەگەر نەیکرد لە مڕوئەتی کەمە کاتەوە بە عەکسەوە. کتێبێک هەیە بە ناوی صلاح الامە فی علو الهمە، ئەو کتێبە زۆر بە جوانی باسی مڕوئەت ئەکا و ئەقوالی عولەما و هەموو ئەوانەی کۆ کردۆتەوە لەسەر مەسەلەی مڕوئەتی. لە هیچ شوێنەکە نەمبینیوە باسی کەسایەتی بەو تەفسیلە بکرێ، لە هیچ شوێنەکە نەمبینیوە، لەو کتێبانە بێ زۆر بە جوانی هێناوێتی، ئەقوالی عولەمای هەموو کۆ کردۆتەوە لەسەری. ئەفەرموێ کاتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێی وتن وتیان کن انما كنا نخوض ئێمە ئەمانەوێ ڕێگای دوورمان کورت بێتەوە بۆیە خۆمان هەڵداوەتەوە ناو ئەم جۆرە سوعبەتانەوە قسانەوە کە ئەیکەین و نلعب لە بەین یەکترا یاری ئەکەین. یەکسەر رب العالمین قل اباللە وآیاته ورسوله کنتم تستهزئون خۆ ئەمانە باسی ئایەتیان نەکرد باسی خواشیان نەکرد باسی پێغەمبەریان کرد بوو صلی اللە علیه وسلم. بەڵام گاڵتەکردن بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم گاڵتەکردنە ڕاستەوخۆ بە رب العالمین. ئەفەرمێ باسی ئەصحابەکە لە فەرمایشتێکە ئەڵێ هەر کەس تەعنی لە ئەصحابدا تەعنی لە من داوە، تەعنی لە مندا تەعنی لە خوا داوە، ڕەبتەکە پێکەوەی. بۆیە ئەمان گاڵتەیان بە پێغەمبەر کردووە صلی اللە علیە وسلم. دەی ئەفەرموێ قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون، گاڵتە بەوانە ئەکەن. لا تعتذروا، عوزر نەهێننەوە. تەواو. تەبعەن ئێمە عوزر ئینسان بگەڕێ بە دوای هەر شتێکە بۆی گوناهەکەی خۆی بسڕێتەوە پێ وترێ عوزر. وەکو ڕاغبی ئەسفهانی ئەفەرموێ تحری الانسان ما یمحوه من الذنوب، ئینسان بگەڕێ بەدوای شتێکا بیدۆزێتەوە بۆی نەجاتی بێ لەو عەیبەی هاتووەتە سەری، لەو گوناهەی کە کردوێتی و پێوتێ عوذر. رب العالمین ئەفەرموێ ئەم قسانەی کە ئێوە ئەیکەن نخوض و نلعب ئەمانەوێ ڕێی دوورمان بۆ کورت بێتەوە تا دوایی ئەفەرمێ لا تعتذروا هیچ عوزر مەهێنەوە قد کفرتم بعد ایمانکم ئێوە ئاشکرا بوون خۆ ئەوانە هەر کافر بوون لە پێشتر لە بنەوە چونکە پێشتر ئایەتەکانی پێشتر باسی ئەوەی کرد ئەهلی نیفاق لە بنەوە کافرن لێرە نافەرمێ قد کفرتم بۆیە مفسرین ڕەزا و ڕەحمەتی خۆیان لێ بێ کاتێک کە تەفسیری ئەکەن ئەفەرموون قد اظهرتم کفرکم. کوفری خۆتانتان دەرخست. پێشتر بە دزی بوو، ئێستا ئەوەتا گاڵتە ئەکەن و بە ئاشکرا قسە ئەکەن. قد کفرتم بعد ایمانکم، لە دوای ئەوەی ئیعلانی ئیمانتان کردبوو بە ئاشکرا و خۆتان ئەوە کردبوو، بەم قسە و بەم ئیستیهزاء و گاڵتانە خۆتان بە تەواوی دەرخست. خۆتان مەشغوڵ مەکەن بەو عوزرانەی کە درۆ ئەکەن تیایا. قد کفرتم بعد ایمانکم. سبحان اللە ئینسان سەیری نیفاق ئەکات مامەڵەی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لەگەڵ نیفاقا زۆر عجایب یعنی وەرە خۆشەویست ئەیان ناسێ یەکەیەکە یعنی بیرکەنەوە ئەگەر هەست کەس منافق وایە بیکوشتە لەم ڕۆژە هەر دوو مسلمان سەریان نەکرد بە یەکەیان بەخوا فڵاکەس منافق ئەیان کوشت یەک منافق لەو منافقانەی نەکوشت ئەوە خوا خۆی ئەفەرموێ، قد کفرتم بعد ایمانکم، کەچی هیچ دەستی بۆ نەبردن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم عوزرەکەشی لێ قبوڵ کردن، عوزریان هێنایەوە بەجێ هێشتن، کەچی رب العالمین فەرمێ لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم. بەڵام ئەلێرە دەروازە و ڕەحمەتی خوا ئەکرێتەوە. ئەفەرموێ، ان نعف عن طائفە منکم نعذب طائفە بانهم کانوا مجرمین، خۆ ئەگەر لە بڕێکتان خۆش بین تەوبە بکەن، بڕێکتان هەر تەوبە ناکەن و عقوبەیان ئەدەین. مجرمن بڕێکیان تەوبە تەوبە بە هیچ شێوازێ ناکەن. ئە لێرە ئەفەرموون ئەم ئایەتە دەروازەیەکی زۆر گەورە بوو بۆ ئەوەی ئەم مەجموعەیەش حەتا ئیمانداران وا تەسەور نەکەن ئەوانە تەواو کافرن. دەروازەیەکی کردەوە رب العالمین کە ئەمانە مومکینە کە تەوبە بکەن و بگەڕێنەوە خوا عەفویان کە، بەڵام تائیفەیەکیشیان مومکینە هەر بە غموزی مایەوە، تائیفەیەکیشیان مومکینە بەوەی کە ئەمانە قەومێکی موجریمن بە هیچ شێوازێ تەوبە ناکەن و ناگەڕێنەوە. دوای ئەمە هەموو ئەم ئایەتانە ئەگەر دیقەتتان دابێ سیغەکان هەمووی مذەکەرە، باسی مونافیقی نێرەکە. ئەم ئایەتە تەبعەن لە ناو مەدینە یەکێک لەو ڕیوایەتانەی کە هەیە 300 مونافیقی پیاو هەبووە 170 مونافیقی ژن هەبوو. یعنی وا نەزانین نیفاق تەنها لە ناو پیاوانە هەیە، ناو ژنانیشە هەیە. بۆیە ئەفەرمێ المنافقون والمنافقات بعضهم من بعض. ئەم سیفاتەی کە لە پیاوانە باسمان کردو لە نیفاقە ڕێک لە ژنانیشا هەیە. هەندێکیان لە هەندێکیانن کە ئەنەما لە یەکتر خەلق بوون و دروست بوون، ئەوە بەو شێوازە هەموو سیفاتەکان کە لە پیاوانە هەیە لە ژنانە هەیە لە ژنانە هەیە لە پیاوانە هەیە. تەبعەن زۆر قسە هەیە لەسەر ئەوەی عەدەدی مونافیقین لەناو مەدینە چەنێ بووە، هەندێک ئەفەرموون بە کۆی گشتی 370 بووە، هەندێک ئەفەرموون 470 بووە بە ژنەکانەوە. ئەسڵ ئاوهایە لەسەر ئەو ڕیوایەتە کە 170 یان ژن بوون 300 یان پیاو بوون. دەی بیرکەرەوە یەعنی 170 ئافرەت بە مونافیقی بێت و بڕوا، ئەم ئایەتە پیرۆزە بە ئێمە ئەڵێ وا نەزانی پشتوێنی لێ بکەیتەوە وەڵا ئیتر کاکە مونافیق لەناو ژنانا نیە هەموویان ساغن، ناوەڵا ئەم نیفاقە سەرەکێشێ بۆ ناو ژنانیش هەمان ئەم سیفەتانەی کە لەمانا هەیە لەوانا هەیە. چیان ئەکرد ئافرەتان لەگەڵ پیاوانا پێکەوە لەناو مەدینە؟ ئەمە سیفاتەکانیان بوو. یەئمرون بالمنکر وینهون عن المعروف ئەهاتن وردە وردە ئەمریان ئەکرد بە خەڵک یان مونکەریان جوان ئەکرد لە پێش چاوی خەڵک هەتا خەڵک بچێ مونکەر کە خراپەکاری کە وینهون عن المعروف ئەگەر مەعروف و چاکەیەکە بۆیە ڕێگریان لێ ئەکرد بە درێژای مێژوو مونافقین ئەمە کاریان بوو. با وتبێتیان موسوڵمانین با ئیعلانی ئیسلام و ئیمان و هەرچی شتە کردبێتیان مونافقین ئەمە سیفەتیانە هەوڵ ئەدەن خراپەکاری لەناو موسوڵماننا بڵاو کەنەوە بۆی خراپەکەی خۆیان بشارێتەوە و هەوڵ ئەدەن ئەو مەعروف و جەماڵ و جوانیەی هەیە ڕێگری لێ بکەن موسوڵمانان نەیکەن و لە مەسەلەی مادەیە کافر زۆر زۆر ڕەزیلە. ئیتر قائیدە قائید نیە مەسئولە مەسئول نیە زۆر ڕەزیل و چروکە لە دەستی نابێتەوە ئەفەرمێ چی ویقبضون ایدیهم ئاوا توند دەستی خۆیان ئەنوقێن لێیان نابێتەوە نابەخشن مەگەر بە زۆر لەبەرەوەی کەشف نەبن نیفاقەکەیان ئەشتێ شتێکیان لێ بێتەوە ئەگەنا لێیان نابێتەوە ئەفەرمێن نسوا اللە فنسیهم ئەمانە ئەوامیری خوایان لە یاد کرد، فەرمانەکانی خوایان جێبەجێ نەکرد، خوایان لە یاد کرد، خواش ئەوانی پشتگوێ خست، لە یادی کردن. لێرە ئەمە لە بەلاغەیە لە بابی مقابلە باسەکرێ، خوا هیچ کەسێکی لە بیر ناچێ، کەسیش ئەوە ناکا، بەڵام ئەمە جۆرێکە لە هەڕەشە و تەهدید. ئەمانە زیکری خوایان نەکرد، خوا زیکری نەکردن. ئەمانە ڕێزیان لە فەرمانەکانی خوا نەگرت، خوا جل جلالە ڕێگەی هیدایەتی نەدان. بۆیە مەسئەلەیەک زۆر گرنگە ئینسانی ئیماندار ئاگای لێ بەتایبەتی لەم زەمەنەیە، نسوا اللە فنسیهم، ئاگای لێ بێ ئەگەر نیسیانی ئەوامری خوات کرد و ڕۆشتی و دوور کەوتیتەوە وا نەزانی ئیتر رب العالمین هەر نیعمەتت بەسەرا ئەبارێنێ و هەر دروستت ئەکا و هەر گەورەت ئەکا و هەر ڕزقت ئەدا و نسوا اللە فنسیهم. یەکێک لە سیفاتەکانی مونافیق لەگەڵ ئیماندارا بریتیە لە ذیکر، ئیماندار ذیکری زۆر ئەکا، مونافیق ذیکر ناکا یا کەم ئەکا، بەڵام وردە وردە دوور ئەکەوێتەوە، نیسیانی خوا ئەکات و خواش نیسیانی ئەو ئەکا. ان المنافقین هم الفاسقون، کورە ئەو مونافیقانە ئەوانە فاسقن بە تەواوی، هم الفاسقون، طبعا ان تەئکیدی یەکەمە، همەکە ئەبێتە تەئکیدی دووەم، یانی دوو جار خوای گەورە تەئکید ئەکاتەوە. تەبعەن فاسق لە دەرسێکا بۆم باس کردن ناوکی خورما بێنە توێکڵێکی باریک بە دەوریەوەیەتی کاتێک کە ئەم ناوکە لە ناو توێکڵە باریکە یەتە دەرەوە ئەڵێن قەت فەسق باشە فسقە ئەوەیە یەتە دەرەوە واتە لە سنوورەکانی خوا هاتوونەتە دەرەوە بە تەواوی منافقین لە سنوورەکان و لە فەرمایشتەکانی خوا جل جلاله هاتوونەتە دەرەوە دەی مادام ئاوهان وعد اللە خوای گەورە وەعدی داوە دوو وشە هەیە لە قورئانا وعد و وعید وعد و وعید وعید بۆ ترساندنە بەڵام وعد بۆ باشەیە بە کەسێک بە کەسێ بڵێ بڵێ کاکە وعدم داوە بە تۆ ئەوە تەواو لە باشایە وعد بڵێ وعیدم داوە بە تۆ لە خراپ وعید هەڕەشەیە کەچی لێرە خوای گەورە باشەکە بەکارێن ئەفەرمێ، تەبعەن ئەمە جۆرێکە لە عەزاب، وعد اللە، مونافیقەکان هەموو مل بەرزەکەنەوە، خوا وەعدی یاوە بە مونافیقەکان، بە مونافیقات، بە کوفار، وعد اللە المنافقین والمنافقات والکفار، ئەبێ چ وەعدێکی پێدابین، هەمووی سنگ دەرەپەڕێنن، ئەفەرمێ چی، نار جهنم خالدین فیها، وەعدەکە لێرە بە مەعنای وەعیدە، بەڵام لە ئەوەڵەوە. تەبعەن لە ڕووی عیلمی بەلاغە عیلمێکی زۆر گەورەیە زۆر کات بەرامبەرەکەت مەنزیلەکەی ئەگۆڕی بۆ نمونە ئێمە ئەڵێن ئەڵێن الحمد لله رب العالمین سپاس بۆ ئەو پەروەردگارەی باشە سپاس ستایش بۆ ئەو ئەڵڵایە ئەکەین کە ڕەبی عالەمین الرحمن الرحیم ئەو خاوەنی ڕۆژ جار هەمووی بە غائیب ئەڵێن لە دوای ئەمە ئەڵێن چی إياك نعبد و یەکسەر یەکەنەوە بە مخاطب لە بەرامبەر خوای ڕاستەوخۆ خوایە بەس تۆ ئەپەرستین بەس ئەوە یەکەم جار لە بە دوور باسمان کرد دوای بە نزیک اهدنا الصراط المستقیم دەی تۆ خوای اهدنا باشە فاعلەکەی تیا ئەنتەیە ینی خوای گیان تۆ هیدایەتمان بدە ئەوە دەسەکەی بە قسەکردن لەگەڵ خوا پێشتر بە دوور باس دەکراوە بالضبط ئەوە لە کوردیشا ئەو هەیە جاری وایە قسە لەگەڵ کەسێکا ئەکەی سیغی مخاطب بەکار ناهێنی یانی جاری وا هەیە مناڵەکان لە دەوروبەرتن کە پرسیاری لێ ئەکەی ناڵێ ئەمانە چۆنن ئەڵێ مناڵەکان چۆنن لە زمانی کوردیشە ئەم حاڵەتانەمان هەیە جا لە بەلاغا مەسئلەیەکی گەورەیە یعنی منزلەی مخاطبی بەرامبەرت ئەگۆڕی چۆن جاری وا هەیە لە بەردەمتایە تۆ سیغەیەکی دووری بۆ بەکارهێنی جاری وا هەیە دوورە نزیکی بۆ بەکارێن نزیکە دووری بۆ بەکارێن بۆ نمونە یای نیدا یای نیدا بۆ دوور بەکاریە جا لە عەربیە طبعا ئەگەر کەسێک دوور بێ هاوارەکە هۆ فڵان کەس هۆ ئەگەکەی ئیتر ئەگەر گوێ لە فڵان کەسەکەش نەبێ هۆکە هەرە بیسێ یا یوسف و مەسەلەن یا ئەکە هەرە بیسێ هاوارەکەی لە یاکە چونکە سەوت درێژەکەیتەوە سەوتەکەت ئەڕوا ئەگەر نزیک بێ ئەڵێ ئە یوسف و بە هەمزە بەکاری ئێنی بەڵام جاری وایە کەسەکە لە بەردەمتایە لەبەرەوەی خەیاڵی ڕۆشتووە ئەڵێ یا یوسف و هەر بە یا بەکاری ئێنی چونکە خەیاڵەکەی ڕۆشتووە لێرە نییە کە دووری لێم دوور وەرەوە لێرە دیقەت بدە ئەم سیغەیەی خوای گەورە کە بەکاری ئێنێ کەسەکە یەکەم جار ئەیخاتە مەنزیلەی مژدە کەئەنەما مژدەی ئەداتێ بەرزی ئەکاتەوە وەختی خۆی ڕەفع و کەپس هەبوو لە یاری و ئەمانە تۆپەکە بەرزەکە کەپسەی لێ ئەدەیت و ئەمانە بالضبط ئاو هەیە بەرزیان ئەکاتەوە بەرزیان تا جوان دەرکەون و ئینجا جرم لێیان ئەدا ئەم ئایەتە پیرۆزە سبحان اللە ئەفەرمێ وعد اللە خوای گەورە وەعدی پێداون بە منافقین بە منافقات حتی ئافرەتەکان والکفار نار جهنم خالدا فيها ئاگری دۆزەخ بەڵام چۆن عقوبەیەکیان ئەدا کورە منافقین بەتەمای ڕزگار بوون نەبن وەڵا لەگەڵ کافران لە یەک مستەوان خالدا فیها بەردەوام لەناو ئاگرا ئەمێننەوە هی حسبهم. بەسیانە ئەو ئاگرەیان بەس. لەوێ ئەبێ ئیتر ئیستیقرار کەن و ئەم نیفاقەی کە کردویانە لەوێ عقوبەکەی وەرئەگرن. غەیری ئەمە هێشتا خوا ئەوەندە لێیان توڕەیە خستونیەتە ناو ئاگرەوە هەتا هەتا ئەڵێ بەس ئاگریان بەسە بڵێسێ ئاگر ئینجا ئەڵێ ولعنهم الله لەناو ئەو ئاگرە ئومێدتان نەبێ ڕۆژێ لە ڕۆژان بێنە دەرەوە ئەی مونافیقین خوا دووری خستونەتەوە لە ڕەحمەتی خۆی چونکە لەعنەت یعنی دوورکەوتنەوە لە ڕەحمەتی خوا دووری خستونەتەوە لە ڕەحمەتی خۆی ولعنهم الله ممکنە ئینسان چووشە ناو ئاگر هەر ئومێدێکی هەبێ هەر لەو فەرمایشتا سبحان الله کە ئینسان زۆر دڵی خۆشە بێ پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ ئەفەرمێ یەک کەسێک ئەگەر مسقاڵە زەڕەیەک مسقاڵە زەڕەیەک ئیمان لە دڵیا بێ لەناو جەهەنەمە یەتە دەر. ئەفەرمێ ئەڵێن ئادەی کاکە خوا جل جلاله خۆی شەفاعەت بۆ هەندێک لە عەبدەکان ئەکات و عەفویان ئەکات و دەریان ئەکا و نەجاتیان ئەبێ. پێغەمبەران علیهم الصلاة والسلام ئینجا صدیقین شوهەدا صالحین خزمەکان لە بەینی یەکترا عولەما هەموو ئەمانە خەڵک ئەهێننە دەرەوە لە ناو جەهەنەما شەفاعەتەکەن. کاکە کەس ماوە شەفاعەت کا کەس نەما. ڕەفیقەکان بۆ یەکتری جا ڕەفیقی دیندار زۆر گرنگ جاری وایە صدیقی حەمیم خوای گەورە لە قورئانا باسی ئەکا صدیقی حەمیم ئەبێتە شەفاعەتکار بۆ صدیقەکەی و ڕزگاری ئەکا ئەمانە هەمووی تەواو بوون هاوارەکەن ئەرێ کەس ما ناوەڵا ئەڵێن ئەی ئەهلی جەهەنەم کەس هەیە هیچ چاکەیەکی هەبێ ئومێدێکی هەبێ ئیتر خەڵک چاکەی خۆی ئەڵێ ئەم چاکەی خۆی ئەڵێ ئەو چاکەی خۆی ئەڵێ ئەو ئەهێنە دەرەوە زۆر کەس ڕزگاری ئەبێ بەوە. لە ئەخیرا خەڵکێکی زۆر لە ناو جەهەنەما ئەمێننەوە. ئەڵێ رب العالمین ئەڵێ ئەوە عەبدەکان ئەوە عەبدەکان بە دڵی خۆیان ڕەحمەتی ناو دڵی خۆیان هاتن شەفاعەتیان کرد و خەڵکیان دەرهێنا کاتی ئەوە هاتووە ڕەحمەتی خۆم کە پێش غەزەب و تووڕەیم کەوتووە ڕەحمەتی خۆم بەکار بێنم. ئەفەرمێ رب العالمین دەس ئەخاتە ناو جەهەنەمەوە ئەو دەسەی کە لایقە بەو پڕ مشتێک خەڵکی جەهەنەم ئەیەنێتە در ئەفەرموون ئەوە یەک زەڕە تەوحید لە دڵیا بێ عەقیدەیەکی پاک و پوختی خواناسی لە دڵیا بێ هەر هەمووی ڕزگاریە ئەڵێن ئەمانە خەڵکانێکن بەس ئەوەنە لا اله الا الله لە دڵیانا چەسپیوە. ئەفەرمێ کە ئەیەننە دەرەوە وەکو خەڵوز ڕەش ڕەش بوونەتەوە ئەوەندە سووتا. ئەفەرمێ ئەیانخەنە ناو ئاوی حەیاتەوە چۆن ئەفەرمێ خۆشەویستمان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ چۆن گوڵە گەنمێکی ناسک وردە وردە سەر دەرەهێنێ چەند ناسک و نازارە ئاوا لاشەیان تازە ئەبێتەوە یەکی گەردانەی ئەکەنە ملیان لیان نووسێ عتقاء الرحمن ئەوانەی خوای گەورە ڕزگاری کردوون. ئەفەرمێ حەتا مونافیقین لەوانەش نین لەناو جەهەنەمە لعنهم اللە ولهم عذاب مقیم عذابێکی بەردەوامی بەشدەت لەناو جەهەنەمە هەر هەیان. ئەم چەند ئایەتە پیرۆزە رب العالمین هەم هەڕەشەیەکی زۆر لە مونافیقین هەم دەرخستنی مونافیقی ئافرەت هەم باسی ئەوەی کە زۆر کات بە ناوی گاڵتەوە نیفاق لە ئینسانە دروستە بێ بۆیە زۆر ئەبێ ئاگامە لە ئەو سوعبەتانە بێ کە لە بین یەکترا ئەیکەین مەسائلی دین نابێتە سوعبەت زۆر ئینسان ئاگای لێ خوێندنەوەی ئایەتێک بە سوعبەت یان بەکارهێنانی لە شوێنی خۆیان نەبێ یان گاڵتەکردنێک بە هەر مەسئلەیەکی دین بۆیە عولەما ئەفەرموون ئیمامی ئەحمەد لە مەقولەیەکە ئەفەرمێ ئەفەرمێ ئەگەر کەسێک وتی ئەشهەدو ئەنە محەممەدە ڕەسوول اللە بانگیە کەسێ وتی درۆت کرد ئەفەرمێ تەنها بەم کەلیمەیە کافرە بێ تەسەور کە چونکە گاڵتە ئەڵێ گەر بشرە بە گاڵتەش وتی کەسێک ئەڵێ گاڵتە لە مەسەلەی شرک و کوفر و ئەمانە زۆر خەتەرە یعنی تۆ بڵێ گاڵتەم کرد گاڵتە ناخوا ئەو خوا جل جلاله فەرمێ لا تعتذروا قد كفرتم بعد ایمانکم ئەو منافقین لە زمانی پێغەمبەران صلی الله علیه وسلم لە خزمەت ئەوان گاڵتەیەکیان کرد لە بینی خۆیانە با گاڵتەش بێ خۆ عذرەکەیان حەقیقی نەبوو عذرەکە دروستکراو بوو بەڵام ئەوا عذرەکەشمان لێ قبوڵ کردن خۆ ئەگەر گاڵتەشتان کردبێ قد كفرتم بعد ایمانکم بۆیە ئینسانی موسڵمان ئەبێ زۆر هوشیار بێ لەم سیفەتانەی ئەهلی نیفاق، خوا بۆ خاتری گەورەی خۆی لە نیفاق بە دوورمان بخا. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ساغمان کەرەوە بۆ خۆت یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت بە کەڕەمی خۆت دامەزراومان کە لەسەر دینەکەت یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین. بە ڕەحمەت و بەزەیی خۆت لە سەرجەم گوناهەکانمان ببورە خوایە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە، گوناهێ نەمان زانی عەفوومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد یا ئیلاهی عەفوومان کە، یا ئیلاهی بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە، کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە، لێمان ڕاضی بە یا رب العالمین. ئیلاهی تۆ خۆت دەزانی ئێمە لە زەمەنێکی فیتنەی زۆر گەورەین یا ئیلاهی لە زەمەنی شوبوهات و شەهەواتاین هانای فەقیری و زەلیلی خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە بە هانامانەوە وەرە یا اکرم الاکرمین خوایە داوا لێکەین ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر لە ناڕەحەتیاین یا ئیلاهی بە هانامانەوە وەرە دڵمان ساغ کەرەوە بۆ خۆت کردەوەکانمان ڕێک کەرەوە بۆ خۆت بمانگێڕە لەو ئیماندارانەی کە بە ساغی دینداری تۆ ئەکەن، یا ئیلاهی بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە و دروستمان کەرەوە، سیادە و قیادەی عالەم بخەرەوە دەستمان یا رب العالمین، خوایە پەنا ئەگرین بە تۆ لە صیفاتی مونافیقین، خوایە پەنا ئەگرین بە تۆ لە صیفاتی مونافیقین، خوایە پەنا ئەگرین بە تۆ لە صیفاتی مونافیقین. یا ئیلاهی سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین خوایە داوات لێ ئەکەین سەلات و سەلامی خۆت ببارێنە بەسەریا یا رب العالمین خوایە گیان داوات لێ ئەکەین ئێمە هەر هەموومان لە ساحەی مەحشەر و لە قیامەت و لە ناو بەهەشتا ئاوا چۆن لەبەر خاتی تۆ کۆبووینەوە لەم شەوە تاریکە ئەم مزگەوتەمان بۆ تۆ ڕووناک کردەوە خوایە ئاوا لە خزمەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم کۆمان کەرەوە بە دیداری جوانی ئەو شادمان کە یا ئیلاهی مەحروممان مەکە لە بینینی دەموچاوی جوانی ئەو یا رب العالمین آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە.